سلااو جەماعەت ئەو کاتتان باش لێرەوە دەستخۆشی لە خەڵکی شاری سلێمانی بکەم بەجددی یعنی کۆسم کرد بۆ سلێمانی تەلەفۆنێکی زۆرم هات و چاویەکە بەیەکیان ماچ دەکەم احتراماتی مێلۆ خۆچەم سلێمانی ئێستاش لە ناو سلێمانیمە لە ناو مازدمۆلیمە بەجددی شوێنێکی زۆر خۆش چاویەکە بەیەکیان ماچ دەکەم. Cacavro da Shuri Brami Rodzeu كمان نعم كنا نشر حزمة للفي دعوت معنا في جاز بالشرب كنا قال لو هذا قول شيلو بيش ايه هذيك التليفون له بيه تلفون له بيه الو ايه دانيو تليفون دانيو اه يا قرعان